چۆنی خزمەت لە منەوە باشی بە قوربان بژی بە قوربان ماشەڵا گەنجێکی چەند ڕێک و پێکی ڕەحمە لە دایک و باوکە ڕێزمانە بۆ دایک و باوکە بۆ تربێتە جوانە سپاس دەکەم ناوی بەڕێزێ کاک ئەیوب بەچی سەرقاڵی وەڵا بە ئیش بکای ڕۆژانە و بای هاوینان ئیشێکا بەدەکەن بستانانیش هەر شتێکە بێ خۆمانی پێش بەڵین بە بەش خوا ڕازی دەی لەشت ساغ بێ ئافەرین چۆنە هاتون بۆ ئێرە وەڵای هەم بۆکو بە بۆنەی سەری ساڵ هەم وەکو سەفەرێک بۆ سەردانی ماڵە و خزمانشمان هاتووین گوتمان یەکجاری هەم سەفەرەکەش دەکەین و هەم سەردانەکەش ئەی دەکەین. بەخێربن بۆ ماڵی خۆتان لە هەولێر نییە؟ نا ماڵی خۆمان لە مەنتیقەی پشدەرین لای قەڵاسی. ئێ دەی باشە بەخێر بێن یانی سپاس ئەکەم. خەڵکی مەنتیقەی پشدەرن. بەڵێ بەڵێ. زۆر چاکە بەخێر بێن سپاس سەرچاو. ئەکەم ئەزیزی من. کەش و هەوا لەوێ چۆنە ساردە؟ بە تاکید ئارە وەڵا. ئێرە ئارە وەڵا. ساردترە یان ئەوێ؟ وەڵا ئەکید ئەوێ ساردە ئەوێ. چونکە ئەوێ بە نسبەت ئەوەی ناوچەی شاخاوی زۆرە. وایە؟ ئیتر سنووری قەڵادزێش چواردەورەکەی هەمووی شاخە. ئینجا هەنگوینی خۆشیشتان هەیە ئەو هەنگوینەکە مەنتیقەیە. ئەگە دەرەج ئەگە ئەسلی بێ ئەکید ئەرە وەڵا. ئەیوە ئیشی ئەوانە ناکەن لەوێوە؟ کەستان نییە ئەو ئیشانە بکا؟ ئیشی هەنگوین با و ئەیکەن بارە وەڵا. ئا ئیشێکی برادەر و قورسە. ئیشەکە و نسبەت قورسیەکەی چییە دەبێ ئاگات لێ بێت لە وایە؟ سارد و لە گەرمی و لە ڤایرۆس و ئەو شتانە. وایە ڕاستە دەی لەشیان ساغ بێ چاو یاخوا. ماچەکەم ئەزیزم. لەگەڵ پرسیار و وەڵاما چۆنی؟ باش و خراپ. باش و خراپ. بەڵێ. باشە پرسیارێکت لێ ئەکەم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. بەڵێ دە. کام هەسارە ڕەنگی سوورە؟ وەکو ئەو مایکەی ئێمە. کام هەسارە ڕەنگی سوورە؟ بەڵێ. هەسارەمان زۆرە بێگومان. بەڵێ ئەکید هەسارەمان زۆرە. زوهرە، زەوی، مەریخ، ئۆرانۆس، نیپتۆن، پلۆتۆ، ئەوە هەموویشیم پێ وتی. کامیان ڕەنگی سوورە؟ بۆم کە سێ هەڵبژاردە بۆ کەم بە سێ. بەڵێ. مشتەری، مەریخ، زوهرە. وابزانم مەریخە وابزانم. تۆ دەڵێی مەریخە. بەڵێ. ئەگە غەڵەت نەبم. پێیان نەوتیتەوە جەماعەت؟ نا وەڵا. دەی باشە دەستت خۆش بێ وەڵامەکە ڕاستە خەڵاتێکم پێ بەن. ئەمە خەڵاتی ئەلیسفۆنە بۆ بەڕێز هیوادارم سوودی لێ ببینی. شتێک خۆش بی بەقوربان شتێکی خۆشم بۆ باس ناکەی؟ شتێ خۆش. بەسەرهاتێکی خۆش لەگەڵ ئەو ڕەفیقانەتا. وەڵا وەکو ڕەفیق ڕەفیقم نییە خوار خۆم بە تەنیا. ئەی ئەوانە چی تۆ بوون؟ ئەوانە وەکو دۆست و برادەرێک تێکەڵایە و ئا لێرە بوون بە برادەر. بەڵێ بەڵێ. یەعنی ئەونە بە عامەلەش خۆشە هەر زوو لێرە کۆمەڵایەتیە کوڕەکەمان هەر زوو تێکەڵ ئەبێ. تێکەڵاوی خۆشە لە خوا بەزیاد. وایە دەستت خۆش بێ. هەر ئەوە باشە. کە دڵ ساف بی دڵ پاک بی. ئەکید وەڵا. وایە؟ ئەکید. لەشت ساغ بێ. دەستە ماچەکەم خۆش بی یاخوا. قوربانم حەدم نییە تۆ دەستی من ماچ کەی تۆ خۆشی ئەزیزی گەورەی تۆ منی. گەنجێکی ڕێک و سپاس پێکی دەکەم زۆر مەمنونم. خۆشحاڵ بووم بە قسەکردن قوربانم. لەگەڵتا خۆشحاڵ بووم. کاتێکی خۆش و خوا لەگەڵ دەست و چاو زۆر خۆش. سپاست دەکەم قوربانم سپاس زۆر دەکەم. سپاس بۆ مەمنونم. بەشداریت.